ئەم کاتتان باش. لەوانەیە ئەمڕۆ ماندا باسی نێچیرکردن دەکەین. کارلێکی نێوان زیندەوەران کە لەوانەی پێشتردا باسی پەیوەندیەکانی نێوان زیندەوەرانمان کرد، بەربەرەکانی بوو کە ئەویش پەیوەندی نێوان دوو زیندەوەر بوو کە هەوڵیان دەدا هەمان سەرچاوە بەدەست بهێنن. لەوانەیە ئەمڕۆشماندا باسی نێچیرکردن دەکەین کە ئەویش کارلێکی نێوان دوو زیندەوەرە کە بە یەکێکیان دەگوترێت نێچیر و بە یەکێکیشیان دەگوترێت دڕندە. لە وانەی داهاتوودا باسی هاوگوزەرانی دەکەین کە پەیوەندیەکی نێوان دوو زیندەوەریان زیاتر ئەم دوو زیندەوەرە پێکەوە دەژین بێ جیابوونەوە. نێچیرگرتن ئەوەیە کە دوو زیندەوەریان زیاتر یەکێکیان هەوڵی بەدەستهێنانی خۆراک دەدات، یەکێکیشیان دەبێتە خۆراک بۆ ئەوی تریان. نێچیر زیندەوەرێکە دەکوژرێت و دەخورێت و لەلایەن زیندەوەرێکی دیکەوە. بۆ نمونەوەکو ئەو ئاسکەی کە سەیری بکەن ئەوە پێی دەگوترێت بەو جۆرە گیاندارە لێرەدا دەگوترێت نێچیر. بەڵام بە شێرەکان دەگوترێت دڕندەکان دڕندن. ئەو زیندەوەرانن کە زیندەوەرانی دیکە دەخۆن جا بەشێک لە زیندەوەرەکە دەخۆنیان هەمولەشی زیندەوەرەکە سەیر بکەین. ئەم جۆرە پەیوەندی کە یەکێکیان یەکێکیان دەخوات پێی دەگوترێت پەیوەندیەکی نێچیرگرتن، کارلێک لە نێوانیاندا نێچیرگرتنە. خۆگونجاندنی دڕندەکان، دڕندەکان و نێچیرەکانیش جۆری خۆگونجاندنیان هەیە بۆ دەستکەوتنی خۆراک. دڕندەکان بۆ ئەوەی نەبنە خۆراک بۆ دڕندەکان بۆ ئەوەی خۆراکیان دەستکەوێت چی دەکەن؟ بۆ نمونە ئێستا لەم شێرەدا سیفەتێکی هەیە کە ویشتیە هەنگاوی گەورە دەنێت بۆ ئەوەی ئەو جۆرە زیندەوەرە بگرێت و بیکات بە خۆراک، بۆ ئەوی خۆراکی دەستکەوێت، بۆ ئەوی لە ژیان دەبمێنێتەوە پێویستی بەوەی هەنگاوی گەورە بنێت. خۆی وە سیفەتی وایە. یان ئەم جۆرە مارمێلکەیە کە توانای چی هەیە؟ خۆمەڵازدان، دەتوانێت خۆی بشارێتەوە بۆ ئەوەی خۆراکی دەستکەوێت. خۆگونجاندنی نێچیرەکان، نێچیرەکان هەیە بۆ ئەوەی نەخورێن، لە ژیان دابمێننەوە و درێژە بە ژیانی خۆیان بدەن. ئەوانیش دەتوانن چی بکەن؟ بۆ نمونە سەلەمەندەر دەتوانێت ژەهرێک دەربکات کە ئەو جۆرە ژەهری دەری دەکات زیندەوەری تر دەکوژێت، بۆ زیندەوەری تر ناوێرێت نزیکی بکەوێتەوە بیخوات، چونکە دەتوانێت خۆی بگونجێنێت و پەرە بە ژیانی خۆی بدات. یان ئەم کۆمەڵە زیندەوەرانە بۆ نمونە کۆمەڵە ئاسکانە دەتوانن بە شێوەی مێگەل بژین، بە شێوەی کۆمەڵ بژین، بۆ بە شێوەی مێگەل و کۆمەڵ دەژین. لەبەرەوەی دەتوانن خۆیان بپارێزن، چونکە ئەگەر یەکێکیان هەستی بە ئەوە کرد ڕندەیەک نزیکی بۆ تۆ، خێرا ئەوانی تر ئاگادار دەکاتەوە و ڕادەکەن لەو شوێنە نامێنن. خۆشاردنەوە یان خۆحەشاردانی نێچیرەکان چییە؟ جۆرێکی ئەوەیە کە خۆیان بشارنەوە. سیفەتێکە کە نێچیرەکان چی دەکەن؟ دەتوانن خۆیان بشارنەوە. بۆ نمونە سەیری بکەین کەروێشکە هەر ڕەنگی دار و درەخت و خاکەکەی گرتووە، توانای ئەوەی خۆی بگونجێنێت، خۆی حەشار بدات بۆ ئەوەی کە دیار نەبێت بەرچاوی دڕندەکان. یان ئەم جۆرە کرمەکە ڕەنگی دار و چیکەکەی وەرگرتووە، ئەم بەمە دەگوترێت خۆحەشاردان و خۆشاردنەوە. یان ئەم کرمەی تریان کە ڕەنگی دارەکەی گرتووە. بەرگری کیمیایی، هەندێک لە نێچیرەکان بەرگری کیمیاییان هەیە و دەتوانێت دەردانی چیان هەیە؟ مادەیەکی کیمیاییان هەیە بۆ ئەوەی دڕندەکان نایخۆن. بۆ نەژوژگی یەکێکە لەو زیندەوەرانەی کە چی دەکات؟ درکەکانی دەردەکات بۆ ئەوەی زیندەوەری تر تخونی نەکەوێت. یان زەردەواڵە جۆرە ژەهرێک دەردەکات کە کاتێک کە پێێتەوە دەدات زیانیشت پێدەگەیەنێت بۆ ئەوە ئەو ژەهرە دەردەکات کە نەبێتە نێچیر نێچیرو نەبێتە نێچیرو هەرە بە ژیانی خۆی بدات. یان دڵک کە جۆرە بۆنێک دەردەکات بۆ ئەوەی زیندەوەری تر لێ نزیک نەبێتەوە. ئەم جۆرە بۆقەش کە بەهۆی ڕەنگەکەیەوە کە زیندەوەرانی تر هەست دەکەن کە ئەم جۆرە بۆقە شەهراویە و نزیکی ناکەونەوە. ڕەنگی ئاگادارکردنەوە کۆمەڵێک لە نێچیرەکان ڕەنگیان هەیە بۆ ئەوەی زیندەوەرانی تر ئاگادار بکەنەوە و نزیکیان نەکەونەوە و نەیانخۆن. بۆ نمونە دووپشکە کە ڕەنگێکی تۆخی ڕەشی هەیە، زیندەوەرانی تر دەزانن کە ئەم جۆرە دووپشکە بخۆن دەمرن و دەکوژرێن و لەناو دەچن، بۆیە نزیکی ناکەونەوە. یان ئەم جۆرە بۆقە کە ڕەنگێکی تۆخی هەیە دیارە لە سوور و ڕەش پێکاتووە، دەزانن کە ئەو جۆرە بۆقە ژەهراویە.
پوختەی باسەکەمان کە لەوانەکەدا باسمان کردەوە بوو کە زیندەوەران لە یەکتری جیاواز بوون، بەڵام کارلێک یەکتری دەکەن. کۆمەڵێک پەیوەندی و کارلێک هەبوو لە نێوانیاندا. کارلێکی نێوان زیندەوەران سێ جۆر بوو: بەربەرەکانی و نێچیرکردن و هاوگوزەرانی، کە لەوانەی پێشتر گوتمان باسی بەربەرەکانیمان کرد، لەمانەیە باسی نێچیرکردن و لەوانەی داهاتوو باسی هاوگوزەرانی دەکەین. نێچیر ئەو زیندەوەرەیە کە دەخورێت و بەڵام دڕندە ئەو زیندەوەرەیە کە زیندەوەری دیکە دەخوات. درندەکان و نێچیرەکان دەتوانن خۆیان بگونجێنن، کە باسی خۆ گونجاندنی درندەکانمان کرد. گوتمان دەتوانن بۆ نمونە شێر هەنگاوی گەورە بنێت، یان مارمێرکەکە دەتوانێت خۆی بشارێتەوە، یا خۆی مەلازدات بۆ ئەوی خۆراکی دەست بکەوێت. نێچیرەکانیش کۆمەڵێک خۆ گونجاندنیان هەبوو بۆ نمونە دەیتوانی خۆی بشارێتەوە، خۆی لەگەڵ دار و درەخت و ئەو شوێنانە بگونجێنێت و ڕەنگی ئەوان بگرێت بۆ ئەوەی خۆی بشارێتەوە، یان دەیتوانی ڕەنگەکانی خۆی بە شێوەیەک دەربخات کە زیندەوەرانی تر هەست بکەن کە ژەهراوین. سپاس بۆ گوێگرتنتان.